هیوا مەگری، لاوانەوەی باوکێک بۆ کوڕەکەی. هیوا مەگری هەنێسکینی وە شەو بەس هەڵدە بەس بگری. عەبدوڵا گۆرانی شاعیر بە هۆی نەخۆشکەوتنی هیوای کوڕی و دواتر مردنی، تەواوی دڵی دەلەرزێت و بورکانی هەناوی دادەگیرسێت، لە ژێر ناوی، بۆ هیوای کوڕم شیعرێکی دوور و درێژ دەنووسێت کە لە وشە بە وشەی شیعرەکە ئاه و دڵشکانی گۆران نیشان دەدات بۆ کوڕە کۆچکردووەکەی و دەبێتە یەکێک لە جوانترین لاوانەوەکانی ئەدەبیاتی کوردی. کاکەی فەلاحی شاعیر لە نووسینێکدا لە ڕۆژنامەی بەیان باس لە چیرۆکی ئەم شیعرە ئەکات کە گۆران بۆی گێڕاوەتەوە. گۆران وتوویەتی، من و بێکەسی شاعیر هاوڕێی گیانی بە گیانی یەکتری بووین. ماوەیەک لە سلێمانی دوور کەوتمەوە و ڕۆژێک بێکەس میوانداری کردم. لە دانیشتنەکەمان پێی وتم، ئەرێ عەبدوڵڵا بەگ، لەم ماوەیەدا هیچ شیعرێکی تازەت نەنووسیوە؟ منیش وتم، شیعرێکم بۆ مەرگی هیوای کوڕم نووسیوە. هەر لەوێ شیعرەکەم بۆی خوێندەوە. کە تەواو بووم، بێکەس داوای لێکردم جارێکی تریش بۆی بخوێنمەوە. دوای جاری دووەم کە تەواو بووم، بێکەس کپ و بێدەنگ دامابوو. لێم پرسی چییە بێکەس، ئەڵێی شیعرەکەت بە دڵ نییە؟ بێکەس لە وەڵامدا وتی، باوەڕکە ئەوەندە جوان بوو، حەزەکەم مناڵەکانی تریشت بمرن تا شیعرێکی ئاوایان بۆ بنووسیت. سەرەنجام شەش ساڵ دوای مەرگی گۆران لە ساڵی 1968 لە کتێبی سروشت و دەروون شیعری بۆ هیوای کوڕم بڵاو دەبێتەوە. دواتر لە ساڵی 1995 لە مانگی پاییزدا و لە ئەلبوومی پاییز هونەرمەند مەرزێ فەریقی بە دەنگە ئەفسووناویەکەی گۆرانی هیوا مەگری تۆمار دەکات. چییە ئەم.